بینەرانی ئازیز سڵاوی خوای پەروەردگارتان لێبێت ماندوو نەبن لێرەوە دەستپێکمان بە دوعای خێر و پاڕانەوە و نزا لە خوای پەروەردگار دەپاڕینەوە لەوەی کە لە هەموو لایەکمان سەلامەت کا بە تایبەتی تیمە تەندروستیە پزیشکیەکان پزیشکە بەڕێزەکان کە ئەمڕۆ لە سەنگەری پێشەوەی ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنان دەبێ هەموومان دەست بە دەست بە دەست نوێژ دوعای خێریان بۆ بکەین لە خوا بپاڕێنەوە لەوەی کە دکتۆر و پزیشکەکانمان سەلامەت بکا و ئەم بەڵا موسیبەتەش لەسەر وڵاتمان هەڵگرێت. ئەمڕۆ لەگەڵ هاوکارم دکتۆر هاوکار لە خزمەتتانین بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تر بە ناونیشانی لەگەڵ کۆرۆنادا. دکتۆر زۆر سپاس. سەلامەت بی زۆر سپاس. دوایین زانیاریەکان لەسەر کۆرۆنا ئەمڕۆ چی هەیە و چی دەگوزەرێت لەوەی کە لە جیهانا هەیە؟ بەڵێ بەداخەوە بە هەمان شێوە وەک ڕۆژەکانی دیکە دووبارەیە لە ئەوروپا تەشەنە سێنە ژمارەکان بەرزەبنەوە واتە توانین بڵێین ڤایرۆسی کۆرۆنا گەشتووەتە دۆخێک لە لوتکە نزیک دەبێتەوە ئەگەر ئێمە بەراوردی بکەین بەو یەک دوو وڵاتی کە تا ڕادەیە کۆنترۆڵیان کردووە چین لەگەڵ کۆریای باشوور ئەتوانین بڵێن وڵاتانی دیکەش بەرەو لوتکە نزیکە بێتەوە کە ڕەنگە دوای ئەوە بەو پرۆتۆکۆل و میکانیزمانی داناوە ئینشاءاللە بەرەو دابەزین بێت، بەڵام لە کوردستانی خۆمان هێشتا سەرەتای تەشەنەکردنیەتی. قسەی زۆر هەیە لەسەر ئەوەی کە بۆچی لە کوردستانی خۆمان هێشتا لە دەستپێکی تەشەنەسەندنیەتی، بەڵام بینەرانی ئازیز داتاکانمان بۆ ئامادە کردوون، داتای عێراق، هەرێمی کوردستان، جیهان و وڵاتەکە ئەو پێنج وڵاتە سەرەتاییەی کە زیاتر ئێستا ڤایرۆسی کۆرۆنا تێیدا تەشەنەی سەندووە. دەچمە لای داتاکان ئەگەر هاوکارانم هاوکارم بن بۆی کە بە ئینفۆگرافیکێک کە بۆمان ئامادە کردوون داتاکانتان بۆ دەگوازینەوە. دیارە داتا جیهانیەکان سەرەتا دەچینە لای ئەڵبەتە داتای عێراق بە گشتی لەوەی کە بزانین ئەو داتایانەی کە لە عێراقدا هەن چیمان پێ دەڵێن و ئامارەکان لەسەر عێراق چەند کەس تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون. دیارە ئاماریان ئاماری قوربانیانی ڤایرۆسی کۆرۆنا لە عێراقدا 266 کەسە تا ئەم ساتە، بەداخەوە 22 کەس گیانیان لەدەستداوە، 62 کەس خۆشبەختانە چاک بوونەتەوە کە بەراورد بە هەندێک وڵاتی تر ڕێژەی چاکبوونەوەش هێشتا هەر باشە دکتۆر. لە دوای عێراق دەچینە سەر هەرێمی کوردستان کە بەداخەوە چەند ڕۆژێکە هۆشداریەکی زۆر توند دەدرێت بۆی کە هاوڵاتیان لە ماڵەوە بمێننەوە لەوەی کە ئامارەکانی توشبوون بە کۆرۆنا زۆرتر نەبن. لە هەرێمی کوردستان بە گشتی 77 کێس توشبوونی یا حاڵەتی توشبوون بە کۆرۆنامان هەیە لە هەولێر 22 حاڵەت لە سلێمانی 51 حاڵەت لە دهۆک دوو حاڵەت لە هەڵەبجە یەک حاڵە کەیسەکانی سلێمانی دکتۆر ئەوەی کە ئێستا مەترسیدارە پەرژ و بڵاو بووەتەوە لە چەمچەماڵ پێم وایە ئێستا چوار حاڵەتە ئەمڕۆ حاڵەتێکی تر تۆمار کراوە لە دەربەنیخان خەنی دەربەنیخان هەشت حاڵەت تۆمار کراوە کە پێم وایە ئەوەی کە ئێستا دەربەندیخان و بە تایبەتی ناحیەیەکیش یا کۆمەڵگەیەکیش لە نزیک هەولێر لەوەی کە قەرەنتینەی دەکرێت بە گشتی ئەمەش بۆ خۆی جێگەی پرسیارە. ئێستا دەربەندیخان گومانی هەڵگری بێ نیشانەی زۆر لێ دەکرێ واتە ئێستا گومان دەکرێت کەسانێکی تێدابێ هەڵگری ڤایرۆسەکە بن بەڵام هێشتا لە تێستا دەرنەکەوتبن یاخود نیشانیان دەرنەکەوتبێ بۆیە بەڕاستی پێویستە هاوڵاتیانی دەربەندیخان خۆیان تەواو لە مەترسیدا بزان لە ماڵ نێنە دەرەوە بە تەواوی شارەکە قەرەنتینەی گشتی پێدەچێ هەمویان پشکنینیان بۆ بکرێت دەگەرچی میوانەکەشمان لە تاقیگەیە و میوانێکی تایبەتمان دەبێ دەبێ و پرسیارەش سەرەکێش لەو بکەین بەڵێ ئەوە کەوێتە سەر تواناکانی حکوومەتی هەرێم بۆی تا چەندێک کیت بەردەستە ئایا توانە وەزارەتی تەندروستی توانێک پشکنین بۆ هەموویان بکە ئایا لە ڕووی زانستیەوە پێویستە؟ زۆر باشە دەچینە سەر داتا جیهانیەکان لەوەی کە لە هەموو جیهاندا چەند ڕێژەی توشبوون هەیە دیارە ئامارەکان لە هەموو وڵاتاندا 192 وڵات ئێستا تووشی کۆرۆنا بوون 372253 کەس لە جیهاندا تووشی کۆرۆنا بوون، 101069 کەس چاک بوونەتەوە، 16312 کەس گیانیان لەدەستداوە. دکتۆر بەراورد بە ئاماری چاکبوونەوەکان تا ئەو کاتێک کە لە سین بوو زۆر زۆر باش بوو بەڵام ئێستا کاتێک گەشتووەتە لە ئەوروپا ئەوروپا تەشەنەی کردووە ئاماری چاکبوونەوە کەم دەبێتەوە هەرچەندە ئاماری مردنیش کەمە بەراورد بە توشبوونەکە. بە دڵنیایەوە تا ڕادەیەک بە بەراوردکردن بە چین لە وڵاتانی ئەوروپا بە تایبەتی ئیتالیا ڕێژەی مردن زیاترە بەڵام وەک لە بەرنمەکەی دیکەدا وتمان جارێ زووە بۆ قەراردان لەسەرەوەی ئایا ڕێژەی مردن لەگەڵ چاکبوونەوە چەنە پێویستە چاوەڕێ بکرێت تا نەخۆشەکە بەس دەتوانین دکتۆر ئەو قەرارە لەسەر چین بیدەین چونکە ئەگەر بچینە سەر داتاکان بە دەستپێک لە وڵاتی چینەوە دەست پێکەین چونکە هێشتا زۆرترین ڕێژە لە چینە ئەگەر بچینە سەر چین چین تەبان چەند ڕۆژێکە ئامارەکەی بە هەزار کەسیش تێپەڕ نەکرد تێپەڕی نەکردووە لە چین 81093 کەس تووشی کۆرۆنا بوون 72703 کەس چاک بوونەتەوە 3270 کەس گیانیان لەدەستداوە ئەوەی کە ئەو کەیسانەی کە تا ئێستا active ن بە کۆرۆنا نزیکی 5000 کەس 5000 ماونەتەوە مردووەکان ئەوە هیچ چاک بۆوەکانیش ڕۆشتونەتەوە ماڵەواتە ئێستا لە وڵاتی چین ئەم ژمارەی کە دەیبینن دەوترێ 81 هزار توشبوو هەیە مانای ئەوە نییە 81 هزار کەیس ئێستا توشبووی کۆرۆنان بەڵکو. 72 هەزارەکە لەگەڵ سێ هەزارەکە چوونەتە دەرەنجامەوە، 5000 ماونەتەوە کە ئێستا لە ژێر چاودێری پزیشکیدان. واتە چین تەنها ئەم 5000 ماوە یەکلاییان بکاتەوە باش دەبنەوە یاخود دەمرن بە جۆر لە جۆرەکان ئێستا کۆنتڕۆڵیشی کردووە. بە دڵنیاییەوە. زۆر باشە لە دوای چین بزانین چە وڵاتێک ئێستا زۆرترین ڕێژەی تووشبوون بە کۆرۆنای هەیە کە دیارە ئەمریکایان داوە ببن بەڵام پێم وایە ئیتالیا ئێستا زۆرترین ڕێژەی تووشبوون بە کۆرۆنای هەیە بەڵام چمە سەر ئەمریکا ئاساییە 41569 کەس تووشی کۆرۆنا بوون 187 حاڵەتی چاکبوونەوەیان هەیە 504 توشبوویان هەیە کە گیانیان لەدەستداوە دکتۆر لە ئەمریکا حاڵەتی چاکبوونەوە کەمترە مردن زۆرترە. بەڵێ ڕەنگە کات بڕیار لەسەرەوە بدات چونکە ڕەنگە کەسانێکی دیکە زۆر مابن هێشتا نیشانیان نەبێت لە توشبووەکەی هەژمار کراوە لە 41 هەزارەکە بەڵام جارێ وەک ئەڵێ ئاوت کەمیان دەرنەکەوتووە ئەنجامیان دەرنەکەوتووە جارێ بۆ ئەوروپا و ئەمریکا لەبەروی تازە ڤایرۆسەکە تەشەنەی کردووە قەراردان لەسەر ڕێژەی چاکبوونەوە مردن وەک وتمان پێویستە چاوەڕێی کات بکەین. زۆر باش. دیارە ئەمریکا سێیەمین وڵاتە بە ڕێژەی تووشبوون ئەگەرچی چوار ڕۆژ لەمەوە پێش لە پێنجەمین وڵات هەبوو بەڵام ئێستا چووەتە سێیەمین وڵات لە پاش چین ئیتالیایە ئەگەر ئیتالیان بدەنێ هاوکاران بۆی کە بزانم لە ئیتالیا ڕێژەی مردن و تووشبوون بە کۆرۆنا چەندە لە ئیتالیا 63927 کەس تووشی کۆرۆنا بوون 74432 کەس چاکبوونەتەوە 6072 کەس 77 کەس گیانیان لەدەستداوە خەریکە بەراوردی مردن و چاکبوونەوە نزیک دەبێتەوە لە ئێستا زۆرترین ڕێژەی تووشبوون کەواتە لە ئیتالیایە ئێستا توانین بڵێن لە ئیتالیایە ڕێژەی active ەکە نەک هەر active ڕێژەی تووشبوون ژماری تووشبوون ناڵێم چونکە ئیتالیا لە وڵاتێکی 6 ملیۆنی 63 هزار کەس توش بووە ئەگەر بەراوردی بکەی بە ڕێژەی توشبوون بە وڵاتی چین وڵاتی چین لە ملیارێک و ئەوەندە خەڵک هزار هزار توش بووە واتە ڕێژەی توشبوون لە ئیتالیا سەروی هزارە زۆر باش ئیتالیا لە پلەی دووەمە ئەمریکا لە پلەی سێمە پلەی چوارەم دەبێ ئیسپانیا بێت بزانین ئیسپانیا وەزعی چۆنە لە ئێستایا لە ئیسپانیا 33089 کەس تووشی کۆرۆنا بوون 3355 کەس چاک بوونەتەوە 2200 حەوت کەس گیانیان لەدەستداوە. لە دوای ئیسپانیا، ئەڵمانیا دێت کە پێم وایە ڕێژەی ئەڵمانیا لە چاو ئیسپانیا هێشتا چاکترە، 28865 کەس تووشی کۆرۆنا بوون، 422 کەس چاک بوونەتەوە، 118 کەس گیانیان لەدەستداوە. دکتۆر ئەگەر سەیری بەراوردی مردن بە تووشبوونەکە بکرێت، ئەمەیان دەتوانین بڵێین هۆکار چییە کە لە ئیسپانیا ڕێژەی مردنەکە زۆر زۆر کەمترە بەراورد بە تووشبوونەکە؟ بەڵێ. هۆکارەکە دەتوانیت لە ڕێژەی چاکبوونەوەکەیا بدۆزیتەوە، سەرنج بدە لە 28 هەزار کەس بەڵێ 422 چاک بوونەتەوە، واتە هێشتا ژمارەیەکی زۆر 422 لەگەڵ 118 کۆ بکەیتەوە تقریبا با بڵێین 500 ەکە تەنها لە 28865 کەس 500 کەس دەرەنجامیان دەرکەوتووە. کەواتە کاتێک کە دەوترێ ینی ماوەی دیاریکراوە بۆ کۆرۆنا لەوەی یەکلاییت بکاتەوە 14 ڕۆژ بۆ 28 ڕۆژە تقریبا دە ڕۆژێکە ڕێژەکەی ئیتالیا زۆر بووە دەبێت لە هەفتەی داهاتوو ڕێژەی ئیسپانیش ئیسپانیاش گۆڕانکاری بەسەرا بێت ئەڵمانیا. واتە ڕێژەی چاکبوونەوەشی کەمە لەبەر ئەوەی ئێستا زۆرینەی کەیسەکان دەرەنجامیان دەرنەکەوتووە ئەگەر دەتوانین بڵێن 27 هەزار زیاتر دەرەنجامی دەرنەکەوتووە. زۆر باشە لە پاش ئەڵمانیا ئێران دێت کە ئێستا ئێران تۆزێ لە مەترسیەکە لە چاو ئەوروپایە هێشتا کەمترە 23049 کەس تووشی کۆرۆنا بوون 8376 کەس چاک بوونەتەوە 1812 کەس گیانیان لەدەستداوە بەپێی ئامارێکی نوێش ئەمڕۆ نزیک بە پێم وایە 36 ملیۆن بوو شتێکی وابوو پشکنین بۆ خەڵک کراوە کە ئەم پشکنینانە دەرەنجامەکانیان کە دەردەکەوێت ئەتوانێت ڕێژەیەکی باش لەسەر ئەنجامی کۆرۆنا ڕێژەی گیان لە دەستدان لەسەر ڕێژەی توشبوون ئەنجام دیاری بکە بەڵێ لەسەر گیان لە دەستدان و چاکبوونەوەش ناتوانێت دەتوانێت بەڵام بەمەرجێ من هەر دووبارەی دەکەمەوە ئەو توشبووانە دەرەنجامیان یەکلا بێتەوە واتە ئێستاش ئەگەر سەرنج بدەیت هەزار لەگەڵ 8000 9000ەکە لە 23000 توشبوو 9000 ئەنجام یەکلایی بووەتەوە بەڵام بەڵێ قسەکە جوانە ئەتوانی بڵێی دەرئەنجامی توشبوونی 9000 ئەمە ئەنجامەکەیەتی. زۆر باشە دکتۆر تازەترین توێژینەوەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی چین کە هەموو ڕۆژێک دیارە هەم خۆی کۆنگری ڕۆژنامەنووسی دەبێت و هەم زانیاری تازە دەخەنە دەرەوە. بەڵێ بە دڵنیاییەوە لەبەرئەوەی ڤایرۆسەکە تازەیە و مرۆڤایەتی هەوڵ دەدات جێگای هۆکارێک بدۆزێتەوە بۆ دەربازبوون لێی جا ئایا ڤاکسینە یاخود دەرمانە و بە بەردەوامی زانیاری دەدۆزێتەوە، هەوڵ دەدات لەسەر ڤایرۆسەکە زانیاری نوێ پەیدا بکا بۆی بتوانین خۆمانی لێ بپارێزین. یەکێ لەو توێژینەوانە کە لەم دوایانەدا بڵاو کراوەتەوە لە گۆڤاری New England Journal of Medicine، گۆڤارێکی پزیشکییە، دەڵێ لەگەڵ ئەوەیدا کە پێشووتر ڕێکخراوی تەندروستی جیهانی دەیگوت کاتی مانەوەی ڤایرۆسەکە لەسەر کەلوپەلەکان زانیاری بڵاو کردبوویەوە، هەروەها دەیگوت ڤایرۆسەکە لە سیفەتی airborne نییە. واتە بۆی هاوڵاتیان لایان ڕوون بێ airborne واتە ئەم ڤایرۆسە دەتوانێت لە هەوادا بمێنێتەوە بۆ ماوەیەکی زۆر و لە جێگایەکەوە بڕوا بۆ جێگایەکی دیکە. پێشووتر ئێمە پێخۆشحاڵ بووین بۆی کە ڤایرۆسەکە دەگوترا قورسە و لە هەوادا نامێنێتەوە بەڵام ئەم لێکۆڵینەوە تازەیە کە هێشتا دەڵێت چاپ نەکراوە preprint ە بەڵام لە گۆڤاری ئەلیکترۆنیا بڵاو کراوەتەوە دەڵێ ڤایرۆسەکە چوار کاتژمێر لە هەوادا دەمێنێتەوە. ئەمە تازەترین زانیارییە. ئەمە تازەترین توێژینەوەی لەسەر مەسەلەی ئەوەی لە هەوادابوونی ڤایرۆسەکە بەڵێ. ئەم توێژینەوەی ئێستا لە ڕووی زانستییەوە متمانە پێکراوە؟ لەسەر ئەم ڤایرۆسە هیچ توێژینەوەیەک ناتوانانی بڵێ خاڵی کۆتاییە، بەڵام بە دڵنیایەوە توێژینەوەکان توێژینەوەی فەرمین و متمانە پێکراون، بەڵام دەگونجێ ئەم توێژینەوانە توێژینەوەی دیکە و بەرفراوانتری بەدوادا بێ و زانیاریەکان بە شێوەیەکی دیکە بگۆڕن، بەڵام بە شێوەیەکی گشتی تا ڕادەیەک ئەم زانیاریە پەسەندکراوە، بەڵام هیوادارین توێژینەوەی گواستنەوەی کەلوپەل دکتۆر مەبەستی لە چییە؟ لە منێک لە سۆپەرمارکێتێک شتێک دەکڕم یاخود هاوردەکردنی کەلوپەل لە وڵاتی بۆ نموونە ئێران و تورکیاوە بۆ هەرێمی کوردستان؟ بەڵێ کاک جەلال مەبەستی لە چییە؟ واتە پێشووتر ئێمە ڕێگاکانی خۆپارێزی لە ڤایرۆسەکە بە چ شێوازێ جێبەجێ ئەکەین؟ من بە هیچ شێوەیە ڕووەکان جا ڕووەکان کەلوپەلە سوکانی سیارەکەمە، کتێبەکەمە، قەڵەمەکەمە، دوای ئەوەی دەست لە ڕووەکان ئەدەم دەست نابەمەوە بۆ دەم و چاو لوتم تا دەستم تاقیم نەکەم یاخود دەستکێش بەکار دێنم دوای بەکارهێنان فڕێ دەم و دەستم تاقیم ئەکەمەوە پاکێکەمەوە ئینجا بەکاری دێنم. بەڵام ئەگەر مەسەلەی لە هەوادابوونی ڤایرۆس هاتە ئاراوە مانای چییە؟ مانای ئەوەیە بەدەر لەوەی تۆ لە ڕێگەی دەستەوە ڤایرۆسەکە بەی بۆ دەم و لوت و چاوت لە ڕێگەی هەواشەوە ڕاستەوخۆ بەبێ ئەوەی تۆ دەست بەکاربێنی ڤایرۆسەکە خۆی ئەچێتە دەم و لوت و چاوت. ئەمە چی زیادەکا لە ڕێگای خۆپارێزی؟ ئەمە ئەوە زیادەکا کە هەموو کەسێک بە بەردەوامی لە هەر جێگایەک بێت پێویستە ماسک لانەبات. ئەگەر ئەمە بەو شێوەیە بسەلمێنرێت. زانیاری تازەتر چی هەیە جگە لەم توێژینەوە؟ هەروەها وڵاتی چین ئەوەی کە ئەم ئێوارەیە لە گۆڤارەکاندا بڵاو کرایەوە ئامێرێکی تازەی بڵێن stethoscope بۆی هاوڵاتیان لایان ڕوون بێت stethoscope واتە ئەو سەماعە پزیشکیەی کە پشکنینی نەخۆشی پێ دەکرێت بۆ نمونە گوێ لە سیەکانی دەگری ئامێرێکی تازەی دروست کردووە stethoscope کە پێویست ناکا ئەگەر پزیشک بۆ سەردەمی کۆرۆنای دروست کردووە چونکە لەم کاتەدا پزیشکەکان پێویستە خۆیان دوور بخەنە بکەونەوە لە نەخۆشەکان هەموو هەموو کات پێویست ناکا contact ی نزیکیان هەبێ پزیشکەکان لە دوورەوە وەک ئەڵێ wireless سەماعەکە دادەنێ لەسەر نەخۆشەکە ئەم سەماعی نەبردووە بۆ گوێی سەماعەیەکی دیکە لە گوێدایە لە گوێیدایە لە ڕێگەی مایکرۆفۆنێکەوە wireless وێنەیەکیشمان ئامادە کردووە لەسەر سەماعەکە گەر هاوکارانم پیشانم بدەن لەوەی کە شێوازی ئەو ئامێرە نوێی کە چین داهێنانی لەسەر کردووە پیشانمان بن بۆی کە بزانین پزیشکەکە لە سەردەمی کۆرۆنادا بە تایبەتی بۆ نەخۆشانی کۆرۆنا دروست کراوە بۆی من زۆر نزیک نەبنەوە لە نەخۆشەکە و ئەو ئامێرە نەدەم لە نەخۆشەکە و لە خۆمی بدەمەوە لە ڕێگەی سەماعەیەکی wireless ەوە دەنگی سیەکای نەخۆشەکەم پێدەگا. زۆر باشە زانیاری تازەتر چی هەیە جگە لەمانە؟ بەڵێ ئەوەی هەیە کە ئێمە دامان ناوە هەر لەم بەرنامە بە دواتریش هەموو بەرنمەیەک وەڵامی دوو پرسیاری هاوڵاتیان دەدەینەوە کە بە شێوەیەکی گشتی لە ڕێکخراوی تەندروستی جیهانی کراوە و ڕێکخراوی تەندروستی جیهانی خۆشەویستان ئەمە وێنەی ئەو ئامێرەیە کە دروست کراوە ئەمە پزیشکەکە ناوێتە سەر دڵی نەخۆشەکە لێرەدا ئەو لە ڕێگەی لە دوورەوە دواجار لە ڕێ واتە ئەو سەماعی هەرچەند لە وێنەکەدا دەرنەچووە ئەو بەشە سپی سەماعەکە نەچووە بۆ گوێی پزیشکەکە لە ڕێگەی و ئامێرەوە پەخشی دەکات یاخود لە ڕێگەی wireless ەوە سەماعێکی دیکە لە گوێی پزیشکەکەدایە کە ئەمە وێنەکەیەتی. بەڵێ پرسیارەکان چی و چی؟ یەکێک لەو پرسیارانەی کە زۆر دەکرێت بەڵێ بە دڵنیایەوە یەکێک لەو پرسیارانەی کە زۆر دەکرێت دەڵێ ئایا ڤایرۆسەکە چەندێ لەسەر ڕووەکان دەمێنێتەوە ئەمە قسەی زۆر لەسەر کراوە وەک وتمان ڤایرۆسەکە تازەیە پێویستی بە توێژینەوەی نوێیەکە بڵاو بکرێتەوە بە شێوەیەکی گشتی هەر هەمان توێژینەوە کە باسم کرد دەڵێ ڤایرۆسەکە لە هەوادا دەمێنێتەوە توێژینەوەی لەسەر مانەوەی کەلوپەلەکانیش ڤایرۆسەکە کردووە لەسەر کەلوپەل دەڵێ لەسەر بڵێن stainless steel ستیلێک مادەیەکی ستیل کە ڕووپۆش نەکرابێ هەروەها لەسەر بڵێن مادی پلاستیک زیاتر دەمێنێتەوە ئەمانە پێشتر هەندێک توێژ هەندێک وەڵام درابوویەوە بەڵێ لەسەر ستیل و پلاستیک زیاتر دەمێنێتەوە وەک لە کەلوپەلەکانی دیکە کە ڕەنگە بگاتە چەند ڕۆژێک لە کەلوپەلەکانی دیکە چەند کاتژمێرێک پرسیارێکی دیکە زۆر هاوڵاتیان دەیکەن ئایا ئێمە کە خۆمان کەرەنتینە کردووە خۆمان دەپارێزین لە ماڵەوە بەڵام ئەو کەلوپەلانی لە مارکێتەکانی کڕین هاوردەکرای وڵاتێکی دیکەیە لە تورکیاوە دێ لە ئێرانەوە دێ لە ئێرانەوە کە دووهەم سەرچاوەی ڤایرۆسەکەی لە دوای سینەوە دەتوانین بڵین ئەم کەلوپەلانە کە بۆمان دێ ئایا لە ڕێگەی هاوردەکردنەوە ناگوازرێتەوە هەمان توێژینەوە کە باسمان کرد دەڵێت ببورە نەک هەمان توێژینەوە ڕێکخراوی تەندروستی جیهانی وەڵامی داوەتەوە دەڵێ نەخێر لەبەرەوەی لە کاتی هاوردەکردە کاتی پێدەچێت دواوێ ئەم ڤایرۆسە لەسەرم کەلوپەلی کە هاوردەی دەکەی بە تایبەتی مەبەست لە packaging ە کاتێکی زۆری پێدەچێت، هەروەها چەند دۆخێکی جیاوازی شێ و پلەی گەرمی دەگۆڕێت کە ڕەنگە ڤایرۆسەکە نەتوانێت بمێنێتەوە، بۆیە خۆشبەختانە دەتوانین بە سەلامەتی ئەو کەلوپەلانی لە وڵاتانی دیکەوە پێمان دەکات بەکاری بێنین، بەڵام تەعقیمکردن و پاکژکردنەوە زیاتر سەلامەتمانە. زۆر باشە پێم وایە میوانێکمان هەیە لە بەریتانیاوە ئەویش بەڕێز دکتۆر گۆران عەبدوڵایە پێم وایە لای زۆرێک لە خەڵکی کوردستان ناسراوە لەبەرەوەی کە ئەم ماوەی کە ڤایرۆسی کۆرۆنا سەری هەڵداوە دکتۆر لە ڕێگەی هەم فەیسبوکی تایبەتی خۆیەوەم لە ڕێگەی میدیاکانەوە زۆرترین ڕێنمایی و زۆرترین هۆشداری داوەتە بەرپرسانی هەرێمی کوردستان بۆی کە کە تەنانەت ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستاندا بە ئەمڕۆ نەگات دکتۆر سڵاوی خوا لێبێت ئەم کاتت باش ئەگەرترین ئەگەر بکرێ تازەترین ڕێنمایی، تازەترین زانیاری کە لە بەریتانیادا هەیە چییە پێمان بڵێیت؟ سپاس کاک جەلال بۆ جەنابتان و بۆ بەڕێزەکەتان. بەڕاستی جەنابی دکتۆر زۆر بە جوانی باسی کرد و وا نییە هیچ تازەم لەسەر قسەکانی بکەن. خۆشبەختانە بەڕاستی جەنەکانی کوردستانی خۆشبەختانە بە خەڵک بە شێوەیەکی گشتانە زانیاری باشیان هۆشداریەکانیان پێ کردووە هەیە بەداخەوە ئاماژەی پێکرد بەداخەوە لە تایبەتی لە کیشوەری ئەوروپا بەزەکە بەرخەڵکی بڵاو بێتەوە چەندێک سیستەمە پێش ڤایرۆس بەڵام بەداخەوە بە ڕۆژێک بۆ چەند لە پێشەوەی و ئەمە ڕوون وەکو کرد لە ساڵی دەکەوێت دکتۆر ببورە دیارە خەلەلێک لە سەوتا هەیە لە گرفتێک هەیە لە سەوتی جەنابت ناگاتە لای ئێمە بە جوانی تاو کاتێک کە هاوکارم گرفتەکە چارەسەر دەکەن دەگەڕێنەوە لای جەنابت بینەرانی ئازیز دیارە میوانێکی دیکەی تایبەتمان هەیە لە سلێمانی و لێر لە ستۆدیۆکانمان لە خزمەتیانا دەبین بۆی کە زیاتر بیناسن سیڤیەکمان بۆ ئامادە کردووە دەچینە لای سیڤی میوانەکەمان و پاشتر لە خزمەتیا دەبین. بینەرانی ئازیز دیارە میوانەکەمان بەڕێز دکتۆر دەشتی ئەمینە دکتۆر زۆر سپاس بۆ دەرفەتە سپاس بۆ ئێوەش سپاس. دکتۆر دیارە ئێستا لە ناو تاقیگەکانی هەرێمی کوردستانیشدا جەنابتان کار دەکەن ئەگەر لێوە بپرسین تاقیگەکانی ئێستا بۆ دەرەنجامی پشکینەکانی کۆرۆنا چۆنە و گەر بکرێت زانیاریەک بە هاوڵاتیان بدەیت چونکە کاتێک ئێستا باس لە ئەنجامی پشکینەکانی کۆرۆنا دەکرێت ڕەنگە لە خۆی لەبەر چاوی هاوڵاتیان بە جۆرێکی تر بێم تاقیگەیە. بەڵێ بە تاکید ئەو تاقیگەنەی کە ئێمە ئێستا هەمانە بە شێوەیەکی فەرمی ئەوەی کە حکوومەتی هەرێم ڕێ پێداوە کە پشکنین پشکنینی تاقیگەی کۆرۆنای تیا بکرێت بریتە لەو تاقیگەی کە سەر بە بەڕێوەبەرێتی سەحەی سلێمانیە و هەروەها ئەو تاقیگەیەی کە لە نەخۆشخانەی ئاسایە کە ئەویش سەر بە خەستخانەی شۆڕشە. ئەمە تەنها لە سلێمانی کاک سۆر وانیە؟ ئەمە بەڵێ بەس لە سلێمانی. جەنابت لە سلێمانی لە تاقیگەکان. زۆر باشە. بە شێوەیەکی گشتی هاوڵاتیان هەندێ شتیان لێ تێکەڵ بووە بۆ نمونە هەندێکیان پشکنینی کۆرۆنا تەنها بەو پلەی گەرمیە دەزانن کە لە دوورەوە بۆ نەخۆش دەگیرێت دواتر هەندێکیان دەپرسن ئایا ئەم پشکنینە تێچووی تا چەندەیە و بە چ ڕێگایەک دەکرێت بە شێوەیەکی گشتی ئەو پشکنینەی کە ناسراوە بە real time PCR جگە لەو پشکینە هیچ پشکنێکی دی هەیە یاخود هەندێک لەسەر ئەو پشکینە قسەمان بۆ بکەی و ڕوونی بکەیتەوە؟ زۆر باشە ئەو ئەوەی کە ئاماژەت پێکرد ئەوە لە لە زۆربەی مەتارەکانە کرا ئەو تەنها گەرمی پێوێکە تەنها گەرمی پێوەکە فلتەرێکە تەنها وت پێڵێ ئەم ئەم کەسە ئایا تای هەیە ئەگەر تای هەیە گومانی لێکرێت کە چونکە تا یەکێک لە نیشانەکانی نەخۆشی کۆرۆنا ئەوەی کە ئێمە یەکەین ئێستا لە هەموو جیهانا بەپێی هەموو ستانداردەکان بەپێی کە ڕێکخراوی WHO وەزارەتی CDC ئەمریکی باوەڕیان پێیەتی ئامێری PCR real time PCR یش چونکە دوو جۆر ئامێرمان هەیە conventional و real time real time جۆرە تازەکەیەتی ئەوەی کە ئێمە لەوێ یکەن بە هەمان ئامێرە کە بۆ پرۆتۆکۆل ئەڕۆین کە لە زۆربەی kit ەکانە کە kit ئەو چەند مادەیەکە لەناو ئەو شتێکە فاسەکەی پێکرێ. ئێمە هەر پیادەی ئەو پرۆتۆکۆڵە ئەکەین. ئێستا نۆ شکاڵ کۆمپانیا هەیە لە هەموو جیهانا پێشبڕکێکەن لەوەی کە لەسەرەوەی کە باشترین kit دروست کەن بۆ دەستنیشانکردنی کۆرۆنا. باشترین لە چ ڕوویەکەوە ببورە دکتۆر؟ بەڵێ تەبعەن ئێمە لە لە خۆی ئامێری PCR چێکا بۆی هەر لای بینەرانیش فکرەیەک هەبێ هەموو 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 شتێکی زیندوو هەموو زیندەوەرێک چی هەیە مادەیەکی بۆماوەیی هەیە کە جیناتەکانی تیایە. ئامێری PCR دەستنیشانی ئەو جینانەمان بۆ کا. تەبعەن جینی هەموو شتێک جیاوازە، جینی مرۆڤ لە ئاژەڵەکان، بەکتریاکان، ڤایرۆسەکان هەموو جینی جیاوازیان هەیە کە ڕیزبەندەکانی ڕیزبەندێکی دەگمەنە. بەم ڕیزبەندی دەگمەنە ئێمە توانین شوێنی تایبەتی هەیە کە دەستنیشانێکین لە ئامێری PCR ەکە ئەوێ بەکارهێنین کە بەم پێمان ئەڵێ کە جینی ئەو ڤایرۆسە هەیە تیایا. بەڵێ دکتۆر ببورە واتە ئێستا ئەو ئامێرەی کە لە کوردستانە لە کوێوە هاتووە هەندێک لە هاوڵاتیان وە کاک جلالیش باسی کرد تا ڕادەیەک کە دەوترێ فلان کەس یاخود ئەوەندە توش بوو لە سلێمانی دەستنیشان کرا دەڵێن کێ دەڵێ تاقیگەکانی ئێمە ڕاستە ڕەنگە هەمان پرۆتۆکۆل و هەمان ئامێر بێ کە لە وڵاتانی دیکەش دەکرێت ئەگەر ڕوونکردنەوەیەکمان پێ بدەیت. بەڵێ بێگومان ئەو ئەو ئامێرانەی کە کە لێرە تێستی پێکرێ هەمان ئەو ئامێرانەیە کە کاموی شەهادەی ISO ی ئەوەیان هەیە کە بۆ دەستنیشان diagnostic ن یانی بۆ ئەو ئامێرانەن کە بۆ دەستنیشانکردن بەکاریە وەروەها kit ەکانیش بە هەمان شێوە لەبەر ئەوە ئێمە بۆی کە چۆن دڵنیا بین کە بە باشترین شێوە کە تێست دەکەین ئێمە زیاد لە شوێنێک لە ڤایرۆسەکە تێست دەکەین بۆی کە گومانمان لەوە نەمێن یا گومانمان زۆر کەم بێتەوە یا بن نەکەم بێتەوە هەر ئەبێ نەبێ بە مەبەستت چییە لەوەی کە چەند شوێنێک لە ڤایرۆسەکە؟ ئێمە لە جینێکی ڤایرۆسەکە ڤایرۆسەکە ئەم ئەم جۆرە ڤایرۆسە نزیکی 28 هزار kilo base ە جینەکە یان 28 هزار دانەیە چەند شوێنێک هەیە مەسەرەن جینی پرۆتینێکی تایبەتی هەیە جینی envelope ی هەیە جینی ئەو جینی هەیە مەسەلەن کە زۆر تایبەتە لە کۆڤیدا جینی ناسین domain ێکە لە ناو جینەکە کە ناسینەوەی پرۆتینی مرۆڤە ئەچێتە چونە ژورۆکەیەتی بۆی کە دڵنیا بیت وا باشترە لە جینێک زیاتر فەحس کەی لەو ڤایرۆسە جینێک دوان سیان ئەکەیت دڵنیا بی بە تەواوەتی بۆی چونکە sensitivity بە زیاتر بێت. زۆر حەساس دەرەچێ و فەحس ئەو کاتە یانی ئەو ڤایرۆسە زیاد لە شوێنێک فەحس ئەکەی ئەمە گومانت بۆ ناهێڵێتەوە کە بڵێ 100% ئەمە ڤایرۆسەکە خۆیەتی. دکتۆر ئێستا ئێمە بۆ پشکنینێک دەگەڕێنەوە بۆ بەغدا یاخود ئەو جیازانە و ئامێرانەی کە خۆمان هەمانە ئیکتفایان پێوە دەکەین یاخود ئەو گەڕانەوە لە ڕووی پرۆتۆکۆل و ڕەسمیاتی دەوڵەت و ئەمانەیە؟ تەسەور کەم زیاتر هەر ڕسماتی دەوڵەتی بێ ئەگەر بڵێ لە ڕووی مرۆیەوە توانای مرۆیەوە کەسانی پسپۆر خۆمانیشی لەسەرەکەین لە هەردوو تاقیگەکە من باس لەسەر سلێمانیەکەم کەسانی دکتۆرا و خاوەن شارەزایی پسپۆڕی دوور و درێژ لە مەس لە بواری PCR کاری لەسەرەکە ئامێرەکان ئامێری زۆر تازەن kit ەکان kit ی باوەڕ پێکراون. ببورە دکتۆر بە چەند کاتژمێر نەتیجە دەدرێتەوە؟ ئێستا زۆر جار هەندێک خەڵک پشکنین کە بۆی دەکرێت دەڵێت دوو ڕۆژتر پێی دەدرێتەوە یاخود ماویەتی یاخود هەندێک هاوڵاتی دەڵێت کە لە کەرەنتینەکانە ماونەتەوە دەڵێ وەڵا پشکنینێکی سەتاییان بۆ کردووم یاخود پشکنینە یەکەمیەکەیان بۆ کردووم ئەسلیەکەی ماوە مەبەستیان چییە لە مەسلی وەش لە چەند شوێن ئایا خوێنە ئایا بەڵغەمە وەری دەگرن لە لوتەوە وەری دەگرێ یاخود لە گوێچکەوە وەری دەگرن؟ بەڵێ ئێمە ئەمە بۆ ئەوەش کە بۆی کە دەستنیشانی ڤایرۆسەکە بکەین ئەگەڕێنەوە بۆ بۆ ئەو ڕێنمانەی ڕێکخراوی تەندروستی یا ئەو توێژینەوە تازانە خۆتان وەکو دکتۆر ئاماژەی پێکرد زۆربەی ئەم ئەم ڤایرۆسە خۆی زۆر تازەیە ڕۆژانە بەردەوام update بێتەوە توێژینە تازە دەرەکرێت لەسەری دەرەچێت ئێمە سەیری توێژینەوەکان ئەکەین وەروەها بۆ کەسانی کە پسپۆڕن بە بوارەکە سەیری هەموو توێژینەوەیەک ناکرێت چەند ئەو توێژینەوانە بێت لەوانە بن کە peer review ن یعنی ئەوانەی کە لەو لەو گۆڤارانەن کە پسپۆڕی بوارەکە سەیری توێژینەوەکە دەکەن دڵنیا بن لە نەتیجەکەی ئەو کاتە متمانە پێکراوە بەڵێ ئێمە لەوانە سەیرەکەین هەمیشە ئەوەی کە ئێستا ڕای گشتی لەسەر ئەوەیە کە لە بەشی خواروی قورگ یا لوت nasopharynx ی پێڵەن بەشی دوای قورگە لەوێ ڤایرۆسەکە وەرەگیرێن نمونەکە بە swab ێک پارچەی لۆکەیە بەرەو شوێنە ئەکەوێت و یەتە دەرەوە و چێتە ناو مەحلولێکی تایبەتیەوە. بۆچی لەوێ دکتۆر؟ ئەگەری هەیە لە بۆن من لە ڕێی دەمەوە ڕۆشتبێتە خوارەوە یا لە ڕێی چاوەوە ئایا حەتمەن لەوێ دەمێنێتەوە گەر کەسە تێدا بێت؟ بەڵێ سەرەتا ڤایرۆسەکە لەوێ دەستکا بە گەشەکردن لەوێ زیاکە چونکە ئەو خانانەی کە پشتگیری زۆربوونی ڤایرۆسەکە ئەکەن سەرەتا لەو شوێنەیە دواتر لە ڕێی لیک و لە ڕێگەی دەدراوکانتەوە گوازرێتەوە بۆ سنگ بەڵام هەر لەو شوێنەش دەمێنێت. بەڵێ بێگومان لەو شوێنە دەمێنێت ڤایرۆسێکی زۆرمان هەیە ئێمە لە دەستنیشانکردنا هەمیشە وا باشە کە تۆ کە نمونە وەرەگری بۆت بۆ هەر جۆرە نەخۆشیێک بێ لەو شوێنە وەرگری کە تۆ کە ڤایرۆسەکەی بە زۆری تایە یعنی ژمارێکی زۆر لە ڤایرۆسەکەی تیا لەبەر تۆ زۆنترین chance ت هەبێت کە ڤایرۆسەکە بدۆزیتەوە. بەڵێ دکتۆر ئەوەی کە زۆر گرنگە هاوڵاتیان پرسیاری لێ ئەکەن ئایا کەسێک دوای ئەوەی بۆ نمونە من contact م ئەبێ لەگەڵ کەسێکی توش بوو باشە. لەو کەسەوە ڤایرۆسەکە وەرەگرم من دوای چەند ڕۆژ ئەگەر ئەو پشکنینەم بۆ بکەن و نمونەیەک لە لوتم وەربگرن لە ناو لوتم لەو جێگەی کە باسمان کرد nasopharynx ببرێت بۆ تاقیگە دەری ئەخات کە من توش بووم ئایا ئەگەر یەک دوو ڕۆژێک بێت توش بووبم یا ڤایرۆسەکەم وەرگرتبێ ببورە ئەگونجێ پشکنینەکە پاک دەربچێت؟ بەڵێ پرسیارێکی جوانە. ئەم ڤایرۆسە وەک وتمان ڤایرۆسێکی تازەیە. بەڵێ. زۆربەی ڤایرۆسەکانی کۆرۆنا ئەوەی کە کە تۆ تاقیکردنەوە سەر ڤایرۆسی بکەی بۆی جوابی وەڵامی ئەو پرسیارە بیتەوە ئەبێت تاقیکردنی لەسەر کرابێت خۆتان زانە ناشکرێت تاقیکردنەوە سەر مرۆڤ بکرێت چونکە مەسلەیەکی ناکرێت بەڵێ قوربانی گیانی لێکەوێتەوە بەڵام بەپێی خیبرەی ئێمە هەندێک کۆرۆنا هەیە لە دوای 16 ساعتەوە ئەدۆزرێتەوە لە ناو لە ناو گیان لە ناو ئاژەڵەکانە بەنیسبەت ئەم کۆرۆنایەوە ئەوەی کە زۆربەی داتاکان کە کۆکراوەتەوە ئەوە دەرکەوتووە کە لە 5.5 ڕۆژە یعنی لە نزیکی 5 ڕۆژ و نیوە لە زۆر کەسان نیشانە دەرەکەوێت کەواتە لە پێش ئەو کاتەوە ڤایرۆسەکە توانی بدۆزیتەوە ناو کەسی نەخ لە ناو کەسی تووشبووە پێش ئەوەی کە نیشانی لێ دەرکەوێت. واتە positive بوونی پشکنینەکان پێش دەرکەوتنی نیشانە بە شێوەیەکی بێگومان گشتی؟ پێش دکتۆر لەو دەرکەوتنە. ماوەی پێنج ڕۆژەیا وەک دکتۆر پێم وایە زیاتر مەفهومی پرسیارەکە لەسەر ئەمە بوو بۆ نمونە ئێستا من لە ڕێم بۆ ئەوەی کە ئەمڕۆ بێم بۆ پشکینینێک ئەنجام بدەم سەر لە بەیانی contact م دەبێت لەگەڵ چەند کەسێکە ئەگەر لەم چەند کەسە ڤایرۆسەکە وەربگرم یان لەمانەوە بۆم بگوازرێتەوە کە ئەگەمە نەخۆشخانە یەکسەر پشکنین نەتوانێت دەریخا لەوەی کە من توش بوو بم یانە؟ ئەوە ناکرێت ناکرێت دەریخا چونکە ڤایرۆس کە توش سەرەتا کەسەکە وەری ئەگرێت ئەبێت ئەبێت گەشە بکات ماوەی زۆر لە ژمارەیە زۆر زۆر زیاد ببن ئەو کاتە جیازەکەی مەتوانێت بیدۆزێتەوە یعنی ناکرێت تەنها تۆ ئەو کەسە کە دەستی بۆ نمونە پیس بووە لەگەڵ کەسێکا کە ئەویش هەر توشبوو بووە هێشتا نیشانی لێ دەرنەکەوتووە ئەمیش دەست ئایا لە دەمی ئەوانەی ناتوانین لە ماوەی چەند سەعاتە ئەگەر پشکنینی بۆ بکەیت بە positive دەرچێت یعنی بە ڕای من ئەگەرێکی زۆر کەم هەیە کە بتوانین بیدۆزیتەوە لەو کاتەیە. ئامێری نوێ و داهێنان هیچ حتا هیچ ئامێرێکیش هیچ ئامێرێکیش ئەوە ناکرێت ئەوەی کە ئەکرێت ئەڵێن ئەوترێ ڤایرۆسەکە لەسەر ستیل ئەوەندە ئەمێنێتەوە یا لەسەر هەر ڕووی ترەوە مێنێتەوە دوو ڕێگای ئەوە ڕێگای تایبەتی خۆی هەیە swab یا swab لە شوێنەکە وەرەگیرێ ئەگەڕێن بۆ جینی ڤایرۆسەکە یا ئەوەتا هەر swab سوابیش تر وەرەگیرێ یانێ ڤایرۆسەکە گەشەی بکەن ناو خانەی ئاژەڵیە cell culture بڵێن جارێکە ئەڕوێنەوە بەڵام بۆ بۆ سەر مرۆڤ تا ئێستا ئەم تاقیکردنەوە نەکراوە. دکتۆر لە وڵاتەکانی ئەوروپا بە تایبەتی باس لەوە دەکرێت کە هەوڵی ئەوە دەدەن ئامێرێک kit ێک بەرهەم بهێنن کە لە کەمترین کاتدا ئەنجامی پشکنینەکان دەربخا ئێستا پێم وایە لای ئێمە چوار سەعات ئەگەر هەڵە نەبم بە گشتی چوار سەعات چوار بۆ پێنج کاتژمێرە سەعات. بەڵام ئێمە دوو ڕۆژی پێدەچێت بەڵام ئەگەر بێت و بۆ نمونە بەریتانیا باسی لەوە کرد kit ێکی بەرهەمێناوە کە بە دە خولەک هەوڵ بدا بتوانێت ئەنجامەکان دەربخا ئایا شتی وا ئێستا داهێنان کراوە یاخود ڕێی تێچێت کە بەم شێوازە بێت؟ بەڵێ بە شێوەیەکی گشتی ئێمە بۆ بۆ دەستنیشانکردنی بڵێن باس بە باس لە کۆرۆنا بکەین ئەمە سێ ڕێگەمان تا سەر دوو ڕێگە هەیە یەکەمینی real time PCR دووهەمینی ئەوەی کە دوێنێ دوێنێ و پێرێک لە هەواڵێکا بینیم kit ێکی تر هاتووە بۆ دەستنیشانکردنی ڤایرۆسەکە بە serology بە ئامێری cobas لە ڕێگەی خوێنەوە کرێ بڵێ ئەگەڕێ بۆ دژەتەنەکە وەروەها kit ی تازە هەیە وا خەریکە کەوتە بازاڕەوە پێڵەن تێستی خێرا rapid test ئامێری cobas ەکە زۆر حساسە بەڵام rapid test ەکان ڕاستە لە cobas ەکە چەند ساعتێکی ئەوێویش بەڵام تێستە خێراکان لەوانەیە دە دەقە بێت وەکو ئاماژەت پێکرد لەوانەیە 20 دەقە بێت بۆ نمونە بەڵام ڕێژەی هەڵەی هەیە تێستێکی زۆر حساس نییە ناتوانین ئێمە پشتی بە بەسین بڕیار بین لەوەی کە کەسێک هەڵگرە یا هەڵگر نیە مەسەلەن یا توشبووە یان نا. زۆر باشە لەسەری زنتان دەچمەوە لای میوانەکەم بۆ بەریتانیا کاک دکتۆر دووبارە سڵاوی خوات لێبێت ئەگەر بکرێ هەمان پرسیاری پێشوو دووبارە کەمەوە ڕێنماییە تازەکان زانیارە تازەکان لە بەریتانیا لەسەر دۆخی کۆرۆنا چی هەیە؟ سڵاو لە ئێوە سڵاو لە جەنابت کاک جەلال زۆر سپاس سپاس. بۆ پەیام سپاس بۆ میوانە بەڕێزەکانت بەڕاستی زۆر زۆر بە جوانی بابەتەکەیان شی کردەوە و زانیاری زۆر باشیان پێشکەش کرد و من پێم وایە هیچێک لەو زانیاریانەی کە من پێشکەشەکەم زیادە زیادن بەسەر ئەوانەی خوانەوە هیچ شتێکی وام لەلا نییە بەڕاستی ئەوەی کە لە وڵاتانە دەرەکەوێ وەکو جەنابت ئاماژە پێکرد و پیشانمدا لە داتا زۆر باشەکانت بەڕاستی بوونەوەی زیاتری نەخۆشیەکەیە لە وڵاتانی بەتایبەتی لە کشوەری ئەوروپایە نەخۆشیەکە زۆر بە خێرایی بڵاوە بێتەوە بەداخەوە و بینین وەکو لە داتاکانی جەنابت پیشانتدا لە ئیتالیا بە شێوەیەکی زۆر خێرا بڵاو بێتەوە ژمارەیەکی زۆریش خەڵک دەکوژێ لە بریتانیاشە بەداخەوە پێچێ کە دۆخ بەرەو خراپی بچێت و بە شێوەیەکی زۆر خێرا بڵاو بێتەوە و لە ئەنجامی ئەوەشا کە. ئێستا لە بریتانیا لە خەستخانەی کە من ئیشی تیاکەم بەڕاستی ئامادەکارییەکی زۆر گەورە کرد بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم نەخۆشیە بەڵێ. زۆر باشە دکتۆر گۆران ئەگەر پێمان بڵێ ئەگەر گوێت لێمان بێ لە ئێستادا حکوومەتی بڵێن یوکەی بەریتانیا ئەو ڕێکارانە چین کە یانگرێتە بەر بۆ ئەوەی بە تەواوی توشبووەکان دەستنیشان بکە وەک دەوترێ وڵاتێکی وەک ئیتالیا لەبەر ئەوەی توشبووی زۆر بووە دەرفەتی ئەوەی نییە کە random randomly بڕاتە ناو خەڵک لە کۆڵانەکان و لە جێگاکان نمونە وەربگرێت تا بزانێ ئایا لە ناو خەڵکیدا چەند کەسی دیکە توش بووە تەنها ئەو کەسانی کە بە symptom ەوە بە نیشانەوە دێنە نەخۆشخانە پشکنینیان بۆ دەکرێت ئایا لە بەریتانیا چۆنە پشکنین بۆ هەموو کەس دەکرێت یاخود تەنها کەسانێک کە بەرکەوتنیان هەبووە یاخود بە نیشانەوە دەچنە نەخۆشخانەکان؟ بەڵێ سپاس بۆ پرسیارە پرسیارێکی زۆر گرنگە بەڕاستی تەسەوڕەکەم کاریگەری هەبێت لەسەر شێوازی ڕووبەڕووبوونەوەی نەخۆشیەکە لە کوردستانیشە وەکو جەنابت باس کرد بەڵێ لە ئیتالیا گەشتۆتە دۆخێک کە بەڕاستی ناکرێت بۆ هەموو خەڵکێک با بڵێم پشکنینەکە بکرێت و لە بریتانیاشە حاڵی حازر وایە من پێم وایە ئێستا دەسەڵاتدارانی ئەم وڵاتە دەسەڵاتدارانی بریتانیا لەوە گەڕاون کە بەڕاستی بتوانن پشکنین بۆ هەموو خەڵک بکەن یان بە شێوەیەکی وەکو جەنابت screening بۆ خەڵک بکرێت ئێستا لە حاڵی حازر ئەو guidance ەی کە لای ئێمە هەیە و ڕێنمایانەی کە لە خەستەخانەکەی ئێمە بۆ نمونە ئیشی لە و لە زۆربەی خەستەخانەکانی NHS یشە هەر وایە تەنها ئەو کەسانەی کە گومانیان لێ ئەکرێ فەحسیان بۆ ئەکرێ ئەوانەی کە بە هیچ شێوەیە گومانیان لێ ناکرێ فەحسیان بۆ ناکرێ و ئەمە یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە بەڕاستی ڤایرۆسەکە بە خێرایەکی زۆر زۆر بڵاوە بێتەوە و هیچ دەسەڵاتێک و هیچ حکوومەتێک بەرگەیەوە ناکرێت کە بتوانێت screening ی بۆ بکە و بۆیە تەنها بۆ ئەو کەسانە پشکنینەکەی کە گومانی نەخۆشی نەخۆشی هەیە و تەنانەت زۆر جار ئێمە بەڕاستی تووشی کێشە بین لەگەڵ مختبەرەکانە لەگەڵ تاقیگەکانی ئەم نەخۆشخانەیە بۆ نمونە بۆ ئەو نەخۆشانەی کە داخل کراون و گومانمان هەیە بەڵام گومانەکان زۆر گەورە نین و تەنانەت بە قسەی ئێمەش ناکەن و بەحسیان بۆ ناکەن جا بۆیە زیاتر بۆ ئەوانە کرێت کە گومانێکی توندیان لێ هەیە و گومانی نەخۆشەکە لەسەریان زۆرە بۆ تەنها بۆ ئەوانە پشکنین نەکرێت. دکتۆر ئیمکاناتی پزیشکی وڵاتانی ئەوروپا بە تایبەتی بەریتانیاش لە لە ڕووی ڕووبەڕووبوونەوە بۆ کۆرۆنا چۆنە چونکە بە جۆرە لە جۆرەکان ئێستا بەرپرسانی خۆشمانی تر خەریکە هەنی دڵیان بەوە خۆشە گەر مادام ئەوروپا توانای ڕووبەڕووبوونەوەی نییە و لە ڕووی پێداویستی پزیشکیەوە ڕەنگە کەم بێنێت ئەگەر لێرەش کەم بهێنین بە جۆرە لە جۆرەکان نایخەنە ئەستۆی ئەوەی کە لە ڕابردوودا چۆن خزمەتیان بە کەرتی تەندروستی کردووە. سپاس بۆ پرسیارە بەڕاستی بەداخەوە من پێم وایە ئەوە لێکدانەوە و لێکدانەوەیەکی دروست نییە بۆ بۆ دۆخەکە سیستەمی تەندروستی کوردستان ئاگوزەرێ بەڕاستی ئێمە وتومانە پێشتر وتومانە بەبێ کۆرۆنا سیستەمی تەندروستی کوردستان و هاوڵاتیانی خۆشەویستی کوردستان تەندروستیان لە ژێر مەترسیایە و لە ژێر هەڕەشەیە وەرە ئەگەر مەترسیەکی وەکو کۆرۆنا لە کوردستان ئەوەی کە لەم وڵاتانە گوزەرێ لە سەرەتایە بەڕاستی وڵاتێکی وەکو بریتانیا پێمان وابوو کە جۆرێک لە بێمنەتیەوە ئەیانڕوانی لە بابەتەکە و پێیان وابوو باشترە ڕێگا بدرێت ڤایرۆسەکە بڵاو بێتەوە چونکە ڕەنگە کەس نەتوانێت ڕێگری لە بڵاوبوونەوەی ڤایرۆس بکە و بەشێک لەم بێمنەتیە ئەوەیە هۆکارەکەی ئەوەیە کە سیستەمێکی زۆر زۆر باشیان هەیە سیستمێکی تۆکمەیان هەیە و لە بریتانیا ژمارەیەکی زۆر بۆ نمونە ئامێری تەنەفسی سناعی یان هەناسەی دەستکرد ئەوەی کە پێتوانە ventilation mechanic ventilation هەیە بە ژمارەیەکی زۆر زۆر هەیە لە خۆی لە 5000 ئەبینێتەوە و ئێستا ئەیانەوێت بیکەن بە 9000 لەو خەستەخانەی من ئیشی پیا دەکەم تەنها ئەو خەستەخانەیە 100 قەرمەڵی ITU هەیە چاودێری چڕ تەنها لەم خانەیە ئەوەنەی کوردستان قەروێڵەی چاودێری چڕ هەیە نازانم ئەم بەراوردێک ڕاستی بەرپرسانی هەرێمی کوردستانێکن لە چیەوە نەکردووە و من پێم وایە بەڕاستی بەداخەوە سەرەتایەکە بۆ خۆدزینەوە لە بەرپرسیارێتی من پێم وایە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان بە دەسەڵاتدارانی سیاسی و دەسەڵاتدارانی تەندروستیشەوە خەریکە گەن ئەو قەناعەتەی لە کوردستانە خەریکە کارەسات بۆدا خۆیان بۆ ئەوامە ئامادەکەن ئەو کارەساتە ئۆباڵەکەی بخەنە سەر هاوڵاتیان دوای هاوڵاتیان گۆڕایەڵ بین و گوێ لە ئامۆژگاریەکان ناگرن من دووبارە یەکەمەوە لە ڕێی. ماڵەکەی ئێوە بەڕاستی هاوڵاتیانی هەرێمی کوردستان زۆر بە باشی فایڵی ئامۆژگاریەکان بوون زۆربەی هەرە زۆری هاوڵاتیانی کوردستان بە شێوەیەکی باش ڕێنمایەکان جێبەجێ دەکەن بەداخەوە دەسەڵاتی سیاسیە و دەسەڵاتی تەندروستی کوردستانە نەیتوانیوە سیستەمێکی تۆکمە دابین بکات بۆ ئەوەی بەڵێ ڕووبەڕووی دکتۆر هەڕەشەیەکی وا بینەوە. دکتۆر سەبارەت بە پێداویستی خۆپارێزی چی؟ لێرە پزیشکان بەشێکیان گازندەی ئەوە دەکەن پێداویستی خۆپارێزی بە تایبەت PPE کە لە ڕاستیدا لە هەموو کەس زیاتر نەک هەر پزیشکان مەبەستم لە پەرستار و کارمەندانی تەندروستی و ئەو کەسانەی کە لە نزیکەوە مامەڵە لەگەڵ نەخۆشەکان دەکەن گازندەی نەبوونی پێداویستی دەکەن تا ئێستاش هەموو پزیشکان و پەرستاران کە لە نەخۆشخانەکان دەوام دەکەن ئەو پێداویستیان نییە ئایا ئەگەر بەراوردی بکەین بە وڵاتێکی وەک UK دەگونجێ کەسانێک هەبن لە نەخۆشخانەکان دەوام بکەن پزیشک و کارمەند بەبێ PPE یاخود بەبێ پێداویستی تەواوی خۆپارێزی؟ نەخێر بە هیچ شێوەیەک گونجاو نییە و نەخێرەوە تاوانێکی گەورەیە و بەڕاستی ئەرکی یەکەمی حکوومەتی هەرێمی کوردستان و سەرۆکی حکوومەت و وەزیری تەندروستی پاراستنی گیانی پزیشکان و کارمەندانە. هیچ شێوەیەک نابێت هیچ سستیەک لەو بابەتەیا بکەین و حکوومەتی هەرێمی حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی سستی و کەموکورتی زۆری هەبوو لە مەوزوعی کەرەنتینەکردنی خەڵک لە مەوزوعی پتەوکردنی سنوورەکان لە مەوزوعی بڵاوکردنەوەی هۆشیاری ڕاهێنانی پزیشکان و کارمەندان بەستنی موچە بەسەر کارمەندان و پزیشکانە بەڵام نابێ بە هیچ شێوەیە سستی بنوێنێ لە پاراستنی گیانی پزیشکان و کارمەندان پزیشکان و کارمەندانی خۆشەویستی کوردستان هێڵی یەکەم بەرگری و شەڕی ڕوبڕوبنەوەی کۆرۆنان ئەگەر حکوومەتی هەرێم نەتوانێت دەمامک و دەستکێش و پێداویستیەکانی تر دابین کا بۆ ئەم بەڕێزانە بەڕاست بە هیچ شێوەیەک ناتوانێت ڕوبڕی ئەم نەخۆشیە بێتەوە من لێرەوە بەڕاستی ئاگاداری ئەدەم کە ئەگەر دۆخەکە بەم شێوازە بەردەوام بێت جەنابی دکتۆر جەنابت دەزانی لە خەستەخانەکانە دەوامەکەی ئەو دۆخەی کە پزیشکەکانی ئێمە باسیەکەن لە خەستەخانەکانە ئەگەر بەردەوام بێ کارەساتی گەورەی لێ قەومێ ڕەنگە زۆرترین بێت کە تووشی نەخۆشەکە بێ بەداخەوە پزیشکان و کارمەندانن جا بۆیە من بەڕاستی داوای ئەوە ناکەم کە کارمەندان و پزیشکان خوانەخواستە مان بگرن یان دەوام نەکەن بەڵام ئەبێ فشارێکی مەدەنی و فشارێکی توند لەسەر حکوومەت و وەزارەتی تەندروستی هەبێت بۆ دابینکردنی ئەو پێداویستیانە و ئەبێ حکوومەتی هەرێمی کوردستان بودجەی کراوە بۆ مەسە دابین بکات زۆر و باشە. کەرەستەکان دابین بکات بەڵێ. کاک دکتۆر دیارە بە دڵنیاییەوە ئەوروپا بە پێی ئەو پێشکەوتنە تەندروستیەی کە هەیەتی حەتمەن بێ پلان نییە ڕاستە ئێستا کۆرۆنا بە جۆرە لە جۆرەکان ئیدی ڕەنگە لە زۆر لە وڵاتەکان لە دەستیش دەرچوو بێ بەڵام ئایا پلانی ئێستەی ئەوروپا و بەتایبەتی بەریتانیا بۆ ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا چییە یاخود هیچ نەبێ بۆ ئەوەی کە کەمتر خەڵک تووشی کۆرۆنا بێ بەیا هیچ پلانێکی تازە هەیە لە ئارادا؟ بەڵێ کاک جەلال بەڕاستی ڕۆژ نییە و دەقە نییە و سەعات نییە لە لەم خەستەخانانەی ئێمەوە لە دەستگای NHS-ەوە لە دەسەڵاتی سیاسیەوە لە حکوومەتەوە بەرنامە و پیلان و پلان و ڕێنمایی و ئامۆژگاری نێت لەسەر شێوازی خۆپاراستن لەسەر شێوازی ڕووبەڕووبوونەوەی نەخۆشیەکە هەر ئێستا چەند بەڕاستی چەند دەقەیەک پێشەوەی بێمە لای لە خزمەتی جەنابتان ئیمێڵێکی زۆر بەپەلە لەلایەن دەسەڵاتی تەندروستی لەم وڵاتەوە گەیشتە هەر هەمومان ئەوانەی ئەو پزیشک و کارمەندانەی کە لە خەستەخانەیە کارەکەین و بە زۆر بە ڕوونی باسی ئەوە کە کە چی ئەو پزیشک و کارمەندان خۆشەویستنی و من هەوڵەدەم ئەم ڕێنمانە وەرگێڕینە سەر کوردی بۆ ئەوەی هاوپیشە خۆشەویستەکان سوودی لێ وەربگرن لە کوردستانە ڕێنمایی زۆر زۆر ڕوونی لەسەرە بۆ ئەو پزیشک و کارمەندانەی کە خۆیان نەخۆشیەکی دیاریکراویان هەیە بۆ نمونە تەمەنیان تۆزێک چونەتە تەمەنەوە یان نەخۆشیەکی دیاریکراویان هەیە بە زۆر بەوە ڕوونی پێیان ئەڵێ نابێت بچنە ئەو شوێنانەی کە زمانی نەخۆشی زۆر باشە. کۆرۆنای لێ بەڕاستی ئەمانە هیوادارم توانین من یان هاوپیشە بەڕێزەکان بتوانین ئەم ڕێنمانە لەسەر کوردی بەڵام بە شێوەیەکی گشتی پلانێکی زۆر زۆر حکومە لە ئارادایە و ئامادەباشیەکی زۆر باش هەیە لە ڕووی کەرەستە و دەستکێش و پێداویستەکانی تر هیچ نوقسانیەک نیە. بەڵێ. بەڵێ دکتۆر گۆران زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە کە ڕاستەوخۆ لە بەریتانیاوە لەگەڵمان بووی زۆر سوپاس. سپاس دکتۆر گیان. دکتۆر دەشتی گەر بێینەوە لای جەنابت باسی خۆپارێزی بڵێین پێداویستی خۆپارێزیمان کرد ئێوە لە تاقیگەکان پێداویستیەکان بەردەستە خۆتانە پارێزن بە پێداویستی تایبەت؟ بەڵێ بێگومان پێش ئەوەی کە بچیتە ناو تاقیگەکەوە پشکنینکە بۆ ئەم جۆرە ڤایرۆسە ئەبێت بە تەواوەتی لەگەر لەگەر ئاوهەوای دەرەوە عزل بووبیت یعنی پێڵەن پیپی ئەو بە ئەو جلوبەرگانەی کە پارێزێ لە ڤایرۆسەکە بە تەواتی پۆشرا بێ ئەوەی کە تا ئێستا هەیە بە شێوەیەکی باش بەردەستە و لە هەوڵی بەردەوامیشین بەردەوام بۆی کە لێمان نەبڕێت. دکتۆر لە ڕۆژێکا چەند پشکنین ئەتوانن ئەنجامەکەی ڕابگەیەنن؟ بەڵێ ئەوە کەوتە سەر توانایی تاقیگەکە ئەوەی کە تا ئێستا لای ئێمە هەیە توانایی مرۆیی هەروەها چونکە ئەوای ئەو کەرمەدانەی کە لە تاقیگە ئیشەکەن هەڵبەت توانایەکیان هەیە بەڵام بۆی کە باشترین ئیش بکرێ کراوە بە بە شێوەی تیم بۆی هەموو ئەو تیمانە زۆر overload نەبن نەتوان ئیش کارەکە بکەن بە شێوەیەکی گشتی ڕۆژی وا هەبووە لەسەر 200 sample ەوە ئیش کراوە لە لای ئێمە لە تاقیگەی ئێمە بۆی کە تازە دەستمان پێکردووە لە پێشە بە ڕێژەکەم بەڵام ئێستا وردە دەتوانین ڕێژەی تێستەکان زیاد بکەین. ئێستا تەقریبەن لە چەندان؟ ئێستا توانین ڕۆژانە بە ئاسانی توانین لەسەر و سی تێستەوە بکەین. بەڵێ دکتۆر بە بڕوای تۆ ئەم تاقیگەیە بەم توانایی ئێستاوە کە باست کرد ڕۆژانە توانین سی تێست بۆ نمونە بە نمونە بەڵێ بە نمونە ئەگەر بارودۆخەکە خوا نەکردە خراپتر ببێ ئایا ئەم دوو تاقیگەی کە هەیە لە ئاسا و لە ئەوەی دیکە ئایا بە بڕوای تۆ بەش دەکات بۆ کۆنترۆڵکردنی بارودۆخەکە؟ بەڵێ ئەوەی کە تا ئێستا کرابوو بە زۆری screening بوو گەڕان بوو بۆ ڤایرۆسەکە بەڵام ئەوەی کە ئەوەی کە گرنگە ئەگەر کە لەوەز لەو لەو لە توانایی تاقیەکان زیای کرد ئەو کاتە بێت تاقیگەی تریش هەبێ بۆی کە پشتینەگان بکە بەڵام دکتۆر ئاماژەی پێکرد دکتۆر گۆران مەرج نییە هەموو کەسێک پشکنینی بۆ بکرێت ئەگەر ئەگەر ژمارەی کەسە تووشبووەکان زۆر بن چونکە لەوانەیە ئێمە لە ڕووی لۆجستیەوە لێمانە بڕێت مادەکەمان لێ بڕێت. ئێستا حاڵەتێک هەیە کە هاوڵاتی دڵی پێوەیە بڕوا هەر بۆ خۆشی ئەڵێ با بڕۆم بزانم من کۆرۆنام نییە ساقیشە هیچ نیشانەکانیشی لێ دەرناکەون هیچ یاسا و ڕێنماییەک هەیە لای ئێوە لەوەی کە تێست بۆ کێ ئەکەن یا پشکنین بۆ چ کەسێک دەکەن ئایا ئەوەی کە نیشانەکانی لێ دەردەکەوێت یاخود ئەوەی کە ڕەنگە بەرکەوتنی لەگەڵ کەسێکی تووشبوو بە کۆرۆنا هەبووبێت؟ بەڵێ بەشێوەیەکی گشتی ئێمە دوو جۆر تێست دەکەین بۆ دوو جۆر لە خەڵکی ئەو کەسانەی کە گومانلێکراون کە خۆیان لەوانەیە چەند نیشانەیەکی نەخۆشیان هەبێ بۆ نمونە تاو کۆکە و ئەوانی تر وەروەها تێستی random مان هەیە تێستی هەڕەمەکی بۆ نمونە چەند کەسانێک لە چەند شوێنی جیاواز تێست دەکرێن لە نەخۆشخانەیەک یاخود لە لە بازاڕ لە لە هەر جێگایەک لە هەموو چین توێژەکانی کۆمەڵ یعنی کەسی گومانلێکراو و کەسێکیش کە عشوایی وەرەگرین بەڵێ زۆر باشە دکتۆر ئەگەر بینە سەر باسێک لە سیفەتی ڤایرۆسەکە کە هەرچەند پێشووتر من لە توێژینەوەکان باسم کرد ئەوەی کە دەڵێ لەسەر ڕووەکان قسەیەکت کرد من بووە پرسیار لە لام وتم دوای لێت یەکەم ئەمە بەس چی بوو لەوەی کاتێک ئەم توێژینەوانە باز لەوە دەکەن لەسەر ڕووەکان دەمێنێتەوە ئەمە تاقیکردنەوە لەسەر مرۆڤ نەکراوە یاخود بە شێوەیەکی تر پرسیارەکە بکەین ئایا هاوڵاتی کە تا بۆ نمونە توێژینەوەیەکی گوێ لێ دەبێ دەڵێ لە پلەی گەرمی ئەوەندەیە لەسەر فڵان ڕوو بۆ نمونە لەسەر ڕووی پلاستیک دوای بۆ نمونە بە نمونە ئەمە دەڵێم دوای چوار سەعات نامێنێ ئەبێ ئیعتیماد بخەینە سەر ئەوە پشتی پێ ببەستین دواتر بەبێ بەکارهێنانی هۆکاری خۆپارێزی یاخود دەست تەعقیمکردن مامەڵەیان لەگەڵا بکەین؟ بەڵێ بێگومان یانی ئەو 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 ژمارانەی کە وتراوە ئەمە هەمووی ژمارەیە لە دەرەجەیەکی حەراری دیاری کراوە بۆ نمونە لە پلەی 25 بۆ نمونە ئێمە ڕۆژانە لە چینە زۆر شوێنی جیاواز هەرێکە پلەی گەرمی جیاوازی هەیە ڕوک ئەنواش ڕووکار هەیە بەڵێ ڕاستە باسی پلاستیکەکە بەڵام تۆ لەوانەیە هەر لە ژوورەکەی خۆتا ڕوت هەبێ پلاستیک بێ هەبێ ستیل بێ هەبێ شوشە بێ یا قوماش بێ لەبەرەوە یعنی ئەوە ئەوانە لە تاقیگەیان ئەمانە کە کراون. لەبەر ئەوە ئەبێ هاوڵاتی بەردەوام خۆی بپارێزێت، چونکە هەموو جۆرە ڕووەکان لە چواردەورمانا هەیە. دکتۆر پێم وایە یەکێ لە زانیاریە تازەکان باسکردنی ئەوەیە کە کۆرۆنا یا ڤایرۆسەکە چەند سەعات چەند کاتژمێر لە هەوایا دەمێنێتەوە هیچ زانیاریەکی تازە لەسەر ئەمە هەیە ئێستا؟ من دوو زانیاریم گوێ لێ بوو خوێندمەوە لەم هەر لە ماوەی ئەم دوو ڕۆژەیە گوایە لە لایەن WHO ئەوترێت ئەم ڤایرۆسە ئەبێتە airborne aerosolized ئەبێ یانی ئەچێتە لە هەوای بڵاوە بێتەوە هەر ئەمڕۆ لە ڕاپۆرتێکی کە ئەڵێ ئەوە ڕاست نییە کە ناچێتە لە هەوای نامێنێتەوە هیوادارین لەبەرئەوەی بەس ئەو ئەگەر توێژینەوەی کە گۆڤارەکە بڵاوی کردێتەوە ئێمە باسمان کرد دەڵێ هێشتا بڵێن پرینت نەکراوە ئایا ئەم توێژینەوە تا چەند متمانی پێ ئەکرێ کە گۆڤاری The New England Journal of بەڵێ Medicine بڵاوی ئاگاداری بووم کردووەتەوە چۆن بەڵێ خۆی لێرەشا کێشەیەکمان هەیە لەبەرئەوەی کە ڤایرۆسەکە زۆر تازەیە و و هەروەها کارەساتەکە گەورەیە لە هەموو جیهانا بڵاو بۆتەوە گۆڤارەکان زۆر بە پەلە submit ئەکرێ بۆ هەندێ پەلە پەلەکەن پەلە پەلێکی تایە سێرەکەی پەلە پەلێکی تیا لە بڵاوکردنەوەکەیە زۆرینەی ئەو توێژینەوەی لە گۆڤارەکانە بڵاوەکرێنەوە سەر بە هیچ لە چە وڵاتێکن چینن ئایا بۆ بەریتانیایە ئیتالیایە لە هەموو وڵاتەکانا هەیە. سەرەتا زۆربەی توێژینەوەکان لە چین کرا دواتر لە هەموو لە هەموو وڵاتەکانی دنیا ئێستا دکتۆر توێژینەوە زۆر کرێت. باس لەوە دەکرێت کە ئەم ڤایرۆسی کۆرۆنایە چەند جۆرێکی هەیە لەوەی کە ڕەنگە ئەوەی سین و ئەوەی ئێران و ئەمەی هەرێمی کوردستان و عێراق کە خەریکە بەخیلیشمان پێ دەبنەوە تا خەریکە ئامارەکەش دەچێتە سەرەوە دەڵێن جیاوازیەکەی زۆرە. بەڵێ ئەوە پرسیارێکە بەڵام ئێمە ناتوانین 100% بڵێین کە وایە. چی جیاوازی ئەداتێ؟ خودی ڤایرۆسەکە ڕەنگە هەر جیاواز بێ یاخود کەشوهەوا گۆڕانکاری بەسەردا بێنێت؟ کەشوهەوا تا ئێستا کەشوهەوای ئێرە لەگەڵ ئەمریکا یان یان چین کەشوهەوایەکی زۆر زۆر جیاواز نییە چونکە هەموومان لە زستان ئاژین مەگەر بەرازیل یان ئوسترالیا یان نیوزیلەندا ئەوانە لای ئەوان جارێ هاوینە. لە عەرەبستانیش هەیە لە لە هەموو وڵاتە عەرەبستانیش هەیە جیاوازەکانا هەیە. بەڵێ هەیە. ئەوەی کە ئەوەی کە چەند فاکتەرێک هەیە ئەوە دیارەکە کە ئەم ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی سوک بێ یا ڤایرۆسێکی توند بێ تەنها هۆکار ڤایرۆسەکە خۆی نییە پلەی گەرمیە وەرەها شێوازی ژیانی ئەو خەڵکانەیە بەڵام ئێمە گەرمەێ قسە زر ڤایرۆسەکە بکەین خۆی کۆرۆنام کۆرۆنایی کە هەیە حوتەم جۆرە چوار کۆرۆنایی سادە هەیە لە مرۆڤ کە تووشی سەرم بڵێن کۆکە و هەڵەمەتە دەکەن. سێ جۆری توندمان هەیە، سارس، مێرس، دواتر کۆڤید 19 کە دوایین تازەترین ڤایرۆسیانە. چەند گومانێک هەیە لەوانەیە ئێستا هەندێکی تۆزێ زۆر زانستی بێکەمە باسیکەین بەڵام بە شێوەیەکی سادە چەند ئەگەرێک هەیە کە ڤایرۆسەکە چونکە خۆی RNA یە ئەم ڤایرۆسانە بەردەوام لە گۆڕانکاریان کە باسەکەین کە ڤایرۆسەکە چێتە ناو نەخۆشێکەوە و دوایتر دەرەچێت لە نەخۆشەکە لە ماوەی ئەم ئەم گواستنەوەیە سوڕی خۆی لەوانەیە لە چەند شوێنێکا گۆڕانکاری بەسەر ڤایرۆسەکەیا بێتەوە کە بێتە هۆی لاوازبوون یا بەهێزکردنی ڤایرۆسەکە. دەرفەتمان کەم ماوە باس لەوە دەکرێت ئێستا بۆ نمونە یەکێک لەو توێژینەوانەی کە دەڵێت چوار کاتژمێرێک پێم وایە لە هەوایا دەمێنێتەوە یاخود ئەمە کەواتە من چۆن خۆم بپارێزم لەم ڤایرۆسە کە ئەگەر یەکێک توش بوو بێت و بە تەنیشتیشما بڕوات بەرکەوتنیشم نەبێت لەگەڵیا بەس بە تەنیشتم بڕوا ڕەنگە منیش توش ببم لێی یا گەر یەکێک لێرە کۆکەیەک یا پژمەیەکی هەبێت لە دوای دوو کاتژمێر سێ کاتژمێر بێم ئەم شوێنە هێشتا هەر منیش توش بووم کەواتە ئایا ئەمە ئەگەرەکان ڕوو بە کوێ دەبا حاڵەتەکە بەرەو کوێ دەبا لەوەی کە تا دێت حاڵەتەکانی زۆرتر دەبن. ڕاستە بۆ وەڵامیەوە ڕاستەکەی ئێمە ئێمە خۆشمان بەردەوام سەیری توێژینەوەکان ئەکەین سەیری ئەو review انە ئەکەین کە ئەکرێ لەسەری بەڵام ئەگەر دڵنیا بینەوە لە زیاد لە شوێنێکە ئەم توێژینەوە بکرێت توێژینەوە کە چۆن چۆن چۆنی بە توێژینەوەک دڵنیا بین بەو شێوەی کە ئەو توێژینەوە لە هەمان توێژینەوە لە شوێنەکانی لە شوێنی تر بە لە شوێنی جیاوازی تر ئەکرێت هەمان نەتیجە ئەیاتەوە ئەو کاتە توێژینەوەکە ئەسەلمێنرێت بە تەواوەتی ئەگەر سەلمێنرا بە تەواوی کە ئەو ڤایرۆسە لە هەوای ئەمێنێتەوە ئەبێ بە airborne ئەو کاتە بە ئینگلیزی زاراوەکەی بە ئینگلیزی airborne ە یعنی لە هەوای بە هەوا ئەگوازرێتەوە ئەو کاتە ئێمە بێ ڕێکاری خۆپارێزی توندتر بەکاربێنین، پێویستمان بە ماسکە بێت لەو حاڵەتەیا. دوایین پرسیارم دکتۆر، ڤایرۆسی کۆرۆنا کە ئێوە تێستان کردووە بۆ خەڵکی لە کەسێکی گەنج یا لە کەسێکی بەتەمەن و گەر نەخۆشخانە نەخۆشی درێژخایەنی هەبێت لەگەڵ منداڵێکا ئەو ڤایرۆسە وەکو یەکە ئێوە لە ژێر میکرۆسکۆبا دەیبینن؟ بە شێوەیەکی گشتی ئەو کەسانەی کە تووشەبن بە ڤایرۆسێک لەو کاتە ئیتر کە نیشانەکانی لێ دەرئەکەوێت ئەو کاتە زۆرترین ڕێژەی ڤایرۆس هەیە لەو کەسەیا دواتر بەرگری لەشی لە دژی ڤایرۆسەکە ئەجەنگێ ژمارەی ڤایرۆسەکە کەم ئەبێتەوە لەبەرئەوە لەوانەیە کە کە پشکنین بۆ کەسێک کەی هەمان ڕێژەی ڤایرۆس لە هەموو کەسەکان ئەدۆزیتەوە. کاتێک کە ئەکۆکی یا هەنا تووشی تەنگە نەفەسی دەبی ئەگەری هەیە سەتا چەند کاریگەری لەسەر سییەکانت دروست کردبێ؟ ئەگەر ئەگەر ڤایرۆسەکە گەشتەوەی کە کەسەکە تووشی کۆکە بکا بگاتە ناو سییەکانی بێگومانەوە ژمارەیەکی زۆرتر لە ڤایرۆس لە ناو کەسەیا هەیە. دەرەنجامێک هەیە کە بڵێ سەتا چەنی سییەکان لەکار کەوتبوون؟ تا ئێستا من هیچ توێژین یانی هیچ دراسەیەکم لەسەرەوە نەکردووە کە بزانم کە کاریگەری بە ڕاستەوخۆی لەسەر سییەکان چییە بەڵام لە ڕووی ئەوەی کە لە ڕووی بڵاوبوونەوەی ئیپیدمیۆلۆجی ڤایرۆسەکەەوە کارمان خوێندنەوەمان بۆ کردووە. زۆر باشە دکتۆر زۆر سپاس بۆ ئەم دەرفەتە خۆشەویستان لە کۆتایی بەرنمەکەداین بەس ئەگەر یەک خولەک باسێکی ئەو هەڵایە بکەین کە ئێستا لە تۆڕی کۆمەڵایەتی یاخود لە تیڤەکانەوە باس دەکرێت هەندێک لە هاوڵاتیان ڕەنگە بە هەڵە تێگەشتبن باس لە دۆزینەوەی دەرمان دەکرێت پێیان وایە کە لە سلێمانی یاخود کوردستان کۆمپانیایەکی دەرمان لە سلێمانی دەرمانی چارەسەری کۆرۆنای دۆزیوەتەوە بۆ ئەوەی ڕوون بێ زۆر بە کورتی بۆ هاوڵاتیانی خۆشەویست چارەسەر نەدۆزراوەتەوە بەڵکو دوو دەرمان هەن کە پێشتر هەبوون بەرهەم هێنراون چ لە وڵاتان چ لە کوردستان و ئەم هەمان کۆمپانیاش کە ئێستا دەڵێ بەرهەمی دێنم پێشووتر ئەم دەرمانی بەرهەم هێناوە بۆ چارەسەری یەکێکیان ئەزیسرۆمایسین دژی بەکتریایە و مادەکەی تریان هایدرۆکسیکلۆرۆکیون کە ئەمە دژی مەلاریایە پێشووتر لە بوارەکانی دیکەی پزیشکیدا بەکار هاتووە ئێستا لە جیهاندا لێکۆڵینەوەکان دەریان خستووە کە سوودی هەیە بۆ کۆرۆنا و ئەو نەخۆشانی کە تووشی کۆرۆنا دەبن ئیسفادەی لێ دەکەن ئەوەی هەیە کە ئێستا لە کوردستان ئەو کۆمپانیایە بە دەستخۆشیەوە ئێمە لێرەوە سوپاسیەکەین بڕیاری داوە. ئەو دەرمانە بڕێکی زۆر بەرهەم بهێنێت تاوەکو پێداویستی کوردستان و عێراق پڕ بکاتەوە، واتە ئەمە تەنها هەمان دەرمانی پێشووترە بەڵام بەرهەم دەهێنرێت نە چارەسەرە و نە ڤاکسینە. زۆر سپاس دکتۆر هاوکار، زۆر سپاس دکتۆر دەشتی، سپاس بۆی کە ئەمشەویش لەگەڵمانا بووی. بینەرانی ئازیز بەرنامەی ئەمشەوی لەگەڵ کۆرۆنامان پێشکەش کردن. تا بەرنامەیەکی تر بەخوای گەورە مێهرەبانتان ئەسپێرین. هەموو لایەک بە هیوای سەلامەتی ئیشاڵا دوعای خێرتان بۆ پزیشکەکان بە تایبەتی بیر نەچێت. خواتان لەگەڵ.